تیمێ فوتبۆڵا یانەیا کوردستانێ یê ویلایەتا ڤرجینیایا ئەمریکی دێ پشکا یانەیên ڕێزا دوێ دە سەرکەفت و گەهشتە پشکا ئێکێ. Li yariya dawî bi amadebûna jimarekê ji revenda kurdî li dorûberên Washington, tîmê Kurdistanê 8 gol tomar kirin bi ser tîmê Son of Chaos. Di vî werzî de tîmê Kurdistanê 9 yarî kirin, 8 ji wan birin û di êkî de wek hev bûye. Hêrişber Kamran Sindî jimara pêtira gola tomar kirin. Wî 21 gol di vî werzî de tomar kirin û alîkariya tomarkirina 13 golên dî jî kiriye. Daxwaziya xwazîn bû her kurdekê vêrê bû nav sala tenê bû salê bên ku hemû amade bibin. Wekû piştgirî bû me bêt kirin eger em piştrastî eger ew piştgîriya Emrûke nebiya ku me neşiyam fewzekî taze dest xwe vebînin. Di Lîga Topapê ya Wîlayeta Virginia de 1500 werzişvan 60 tîma pêk diînin bo jiyên cuda cuda. Li sala 2009 xortên Kurd tîmê xwe damezrand bi navê tîmê Futbola Yaneya Kurdistanê û niha nêzîkî 25 werzişvana hene û bi vê serkeftinê gehişte pişka êkê ya yaneyên Wîlayeta Virginia. Em li virê kombîn Evrûke bo tîma Kurdistan FC gelek keyfa me hatiye em li virê Evrû me hende zade gel xwe îna em ê çêdikên û tewzî dikên bo mêvanet me yê ezîz û em hêvîdarên hemî li virê xwe keyf xweş bîn û خۆشتر دەبوو ئەگەر ئەو تیمە هەموو پارچەکانی کوردستانی تیابە بە کوردستان، یعنی ئێستاکە ئەوەی کە دەیبینم هەموو کوردەکانی دانیشتووی منطقەی هەولێر و کەرکووک و ئەو ناوچانەن خۆزەی منطقەی شنۆ و دەڤەری سووریا و هەموو ناوچەکانی تری تێدا دەبوو. ئەلبەتە ئەو تیمەی کوردستان خورت و لاوی نوێنەرایەتی ڕەوەندی کوردیەکەن لە باکووری ڤرجینیا، دەستیان خۆش بێت. تا ئێستا دڵمان زۆر خۆشە، 5 گۆڵیان کردووە و چاوەڕوانەکەین گۆڵێ دوانیکەمان بۆ بکەن و ڕەوەندی کوردیش ئامادەیە و لە پشتگیریکردن و یارمەتیدانیان. ئەس کەمال ئەلیاس، کۆچم دەربێ کوردستان ئەفسیمە نۆرزن ڤرجینیا لمنطقة واشنطن. قالك ممنون بو لاعبي ما هموا قالك إيسا قالك باش ليستن و هم وق براب هف دورا ليستن منطقة كردستاني حموينا وق برانا حموه هفرا ليستن و دركتن رقم يك درجة خدا ام سركتن درجة يكي وإن شاء الله هر وها مدبن ديسان نمبر يك. من بقناعتي من ئەو تیمە تیمەکی زۆر سەرکەوتوانەیە، لەبەر ئەوەی ماوەی ساڵێک و نیوە دروست بووە، بەڵام ئەو تیمەی بەرامبەر زیاد لە 15-16 ساڵە دامەزراوە. بە هەر حاڵ من دەستخۆشی لە هەمیان دەکەم، لە ئێوەش زۆر زۆر سوپاس بۆ هەموو لایەکتان. بەڕاستی لە پێش دڵخۆشەکەی ئەوەی ئێمە ئەوەیە کە زیاتر فەریقەکە کوردیە و بە ناوی تیپی کوردستانە و بەڕاستی ئەوەش سەربەرزیە بۆ هەموو گەلی کورد، ئایا ئەگەر لە ئەمریکا بێ یان لەسەر ئاستی هەموو جیهان بێ. دڵخۆشم پیرۆزبایی لە هەموو گەلی کوردەکەین بەو بۆ نەخۆشەیەوە. قۆناغا بێتن ئەم دێ گەلک پراکتسکەین، ئەم لازم خۆ حاضرکەین بۆ دیڤیژن ئێک، دیڤیژن ئێک گەلک فەریقت پرۆفێشنت هەین، ئەم لازم گەلک خۆ زیرەکەین. بە vê serkeftinê tîmê Futbola Kurdistanê gehişta qonaxeka pêşketîtir. Ew jî qonaxa yekê ji nav tîmên Wîlayeta Virginia. Helbet piştî çend mehên dî ew dê careke dî xwe lêk bidin ji bo yariyên dî û qonaxeka dî ve dexîlê şemoya ji yarîgeheka Wîlayeta Virginia ku tîmê Kurdistanê serketin îna li yariya xwe ya dimahiyê. Go there, second break. Hey, we scored 8 That's fine. Hey, get in, get in.